بە خۆشحاڵیەوە نمایشی فیلمی ئالودا وەکو ئاماژەم پێکرد لە بەشێک لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە نمایشایە، خەڵکانێکی زۆر بە پەرۆشەوە ئەچن بۆ سەیری فیلمەکە و فیلمەکەش بەشێکی زۆر لە ئەکتەرە دیارەکانی کوردی لە خۆی کۆکردێتەوە. لە شاری کەرکوکی خۆشەویستیش بە گەرموگوڕێکی زۆرەوە خەڵکانێکی زۆر ئەچن بۆ سەیرکردنی فیلمی ئالودا. دیمەنی جۆش و خرۆشی کەرکوکیەکانە بۆ بینینی فلیمی سینەمایی ئالوودە کە بە ئامادەبوونی ئەکتەرانی فلیمەکە نمایش کرا. تەمام سەرەتا خۆشحاڵ بووم کە ئەمڕۆ بوار هەبوو توانیومە بەشداری بکەم و بینەری ئەم فیلمە بم و زۆر سوپاسی ئەکتەرەکان ئەکەین کە کەرکوکیان بێبەش نەکرد لە هاتنیان و بینینی بینەران لە نزیکەوە، چونکە بەڕاستی کەرکوک لە ناخیدا هەیە کە بینەری سینەما بێت و هونەر لە ناخیدا هەبوو، لە کۆنەوە هەبوو، بەڵام بە بۆنەی هەنێک زروفی ئەمنی شارەکە کەمێک لە سینەما دوور کەوتونەتەوە، بەڵام خۆشبەختانە ئەم هەوڵانەی کەوا لە سینەمای کوردیدا لەم چەند ساڵەی دوایە هەوڵی بۆ دراوە ئیشێکی زۆر باش کراوە. زۆر باشە دەست پێ بکەین چی وە مریم ناتۆ؟ چارەسەری بۆ من کرد باوەڕ بکە. ئەکتەرانی فلیمی ئالوودە وەک خۆیان دەڵێن کەرکووک تایبەتمەندی خۆی هەیە، بۆیە هەمیشە کەرکووک و هونەر دووانەیەکی لە یەک دانەبڕاون. بەڕاستی ئەمڕۆ زۆر دڵخۆشم کە کەرکوکیەکانم بەم جۆرە بینی کە زۆر بە ئەشقێکەوە پێشوازیان لێکردین ئەنی هەر هەمیان خۆشحاڵ بوون کە ئێمەیانە بینی کە کارە هونەرەکانیانە بینی هەروە ئێمەش خۆشحاڵین کە ئێمە کەرکوکیەکانە بینم ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشەوە ئەچن ئەمە جێی خۆشحاڵی ئێمەیە دەستخۆشیان لێکم و هیوادارم هەموو شاری کەرکوک بێن سەیری ئەم فیلمە بکەن. بەڵێ خۆشحاڵم ئەمڕۆ هاتینە کەرکوک کاستی فیلمی ئالوودە هاتینە کەرکوکی ئازیز بینەرێکی زۆر باشی لێیە گەرم و گوڕێکی زۆر باشی پێوە دیارە زۆر خۆشحاڵم بەم شتە و بینەر زۆر زۆر گرنگە کە بۆ هەموو فیلمێکی کوردی هەبێ بۆ ئەوەی بتوان لە ڕێگەی بینەرەوە support ی هونەری کوردی بکرێ support ی سینەما بکرێ بۆ ئەوەی زیاتر بتوانین فیلمی زیاتر فیلمی زۆر باشتر بەرهەم بهێنین. جوانیە لەم شارم زۆر جوانیە بەڕاستی کورسات درێخی نەکردووە زۆر جوان توانیوێتی ئیشەکە بڕێوە و خۆشتانی بیرنەوە نییە عەشاماتێک لەم وڵاتەیە هاتم بۆ بینی فیلمەکە هیوادارم بتوانم بێم بۆ بینی فیلمەکە فیلمێکی جوانە ناڵم خۆمی تیام بەڵام فیلمەکە کە ئەکرێ هەموو ناو بۆ ناو هەموو خەڵک بێت بۆیە دەستخۆشی لە کورسات دەکەم کە توانیوێتی جارێکی تر بە تەواوەتی ئیشەکە برێ بەرەو پێشەوە. سڵاوتان لێبێ هاوڕێیان، ببورن تۆزێک دواکەوتم. ئاساییە فەرموو. بەرێم خانە خێر بێی.